دوای تەواوبوونی پرۆسە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ڕاگەیاندنی بەشێک لە ئەنجامەکان، کۆمەڵ ئیسلامی و پێنج لایەنی سیاسی دیکە هەرێمی کوردستان و چەندین قەوارە و لیستی تر لە عێراق تەزویر و ساختەکاری گەورە و ڕێکخراوەیان لە پرۆسەکەدا ئاشکرا کرد. دواتر لە ڕێگەی کۆکردنەوەی بەڵگە و دۆکیومێنتەکان لەسەر شێوازی ساختەکاری و ئەنجامی ڕاستەقینەی دەنگەکان سکاڵایان پێشکەش بە دادگای فیدرالی عێراق کرد. لە کۆتاییشدا پەرلەمانی عێراق کۆبنەوەیەکی نایاسایی بەست و لە ڕێگەیەوە بڕیار هێژمارکردنەوەی دەنگەکانی بەدەست دەرکرد. هەروێستێکی زۆر گرنگ و کاریگەر بوو لەسەر ئاستی عێراق، ینی بۆ گەڕانەوەی متمانە بۆ جەماوار بۆ دەنگدەر و ڕێگریش بەڕاستی لە سەرکەشی ئەولانانەی کە دایمە بیر لەوە دەکەنەوە بە تەزویری شەکانیان بکەنەوە بە فرتوفێر دەنگ بێنن، ئەمە بەڕاستی حالەتێکی ناخۆشەوە دلە ڕاوچەیە و ناسەقامگیریەوە، بەرهەمی خراپی دەبێت بۆ داهاتوو. بەڵام ئەو هەروێستەی پەرلەمانتاران و پەرلەمانی عێراق و هەروێستی دادگا بەڕاستی سنوورێکی داناوە، ستۆپێکی بەو لایەنانە کردووە. لە ئێستا جێگەی دڵخۆشیەوە، جێگەی دڵخۆشی خەڵکی هەرێمی کوردستان و عێراقە کە بەڵێ دادگا دەتوانێت ڕۆڵی خۆی ببینێ و پەرلەمان دەتوانێت ڕۆڵی خۆی ببینێ، و ئەوەش حەقی دەستوری خۆیانە، یعنی حەقێکی خۆیان ئادا کردووە. ئەو شەش لایەنە متمانەی خەڵک بجێونەوە ئەرسی شەرشانیانە کە دوو هەنگاو بنێن. هەنگاوی یەکەم ئەوەیە پێداگری لەسەوەی بکەن کە دەنگە ڕاستەقینەکانی خۆیان بگەڕێتەوە، جا ئەوە بە هەر شێوەیەک بێتن نەس نەبنباری ئەو تەزویرات و ساختەکاری زۆری کە کراوە بەرامبەری ئەو لایەنانەی کە لە دەرەوەی پارتی و یەکێتین پێویستە ئەو بەرەیە دروستکەن، ئەو بەرەیە تاکە متمانەیە، تاکە ڕێگایە. ستافێکی دادوەران شوێنی ئەنجومەنی پێشووی کۆمیسیاران دەکرێتەوە ئەتوانن دەنگەکان فەرز بکرێن، دەنگەکان جیا بکرێنەوە، دەنگە ڕاستەقینەکان بەدەردەکەون. دەسەڵاتداران یەرێم لە ڕێگەی ئەنجامدانی تەزویر و ساختەکاریەکانیان دایانەوێت خەڵکی لە پرۆسە هەڵبژاردنەکان بێئومێد بکەن تا بڕوایان بە دەنگدان نەمێنێ بۆ ئەوەی لە ڕێگەیەوە درێژە بە حوکمی پاوەخوازی و برسیکردنی میلەت بدەن. چاودێرێکی سیاسیش بە پێویستی دەزانێت لایەنەکانی دەرەوەی پارتی وێچێتی هاوپەیمانیەتێک واژۆ بکەن بۆ ئەوەی کایی سیاسی لە هەرێم گۆڕانکاری بەسەردا بێت. بڕیارانەی پەرلەمانی عێراق ئومێدێکی زۆر گەورەی لە بۆ خەڵکی کوردستان چێراوە کە باوەڕیان بە مؤسسات و قانون و هەتا هەڵبژاردنیشی نەما بوو. بەڵام ئێستا وەزا گۆڕا و خەڵیش تریش هەیە ئەوانەی کە دەیان گۆ بایکۆتی عێراق بین زۆر خراپ بە هەڵەدا چوبن، دەرکەوت ئەو گۆڕانکاریە گەورانەی کە لە کوردستان بەنیاز بوو بکری و چاکسازی ڕاست دەرنەچوو، ئەوە لە ڕێی عێراقەوە ئەو گۆڕانکاریەکە هەروەکو لەو هەڵبژاردنەش بیندرا. وا خاڵیش تریش تاکید لەوەی دەکاتەوە کە لە کوردستان زۆر پێویستی بە بەرەیەکی پانوبەرین و فراوان هەیە بۆی ئومێد بکڕێتەوە بۆ خەڵکی کوردستان و متمانەشیان هەبی بۆی کە ئەو گۆڕانکاریانە دەکەوێتەوە لە دەستێکی نا ئەمین، دەکەوێتە دەستێکی ئەمین. پەرلەمانی عێراق لە دوایین دانیشتنیدا بڕیاریدا دەنگەکانی سەرجەم پارێزگەکان بەدەست ئەژمار بکرێنەوە و ئەندامانی ئەنجومەنی کۆمیسیارانیش سڕ بکرێن و لە جێگەی ئەوان ئەندامانی ئەنجومەنی دادوەری کارەکانی کۆمیسیۆن ڕایی بکەن. بەم هەنگاوەش ئومێد بۆ دەنگدەرانی لایەنە سیاسیەکانی هەرێمی عێراق دەگەڕێتەوە. لە ئێستاشدا تەزویرچیەکان ترسی ئاشکرابوونی دەنگی ڕاستەقینەیان و لە دەستدانی کورسیەکانیان هەیە. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.